El-Xubuth çi ye wel-Xebaith çi ye? El-Xubuth nêrîney cinokê ye. Wel-Xebaith mêyney cinokê ye. پەنا ئەگرم بە خوای گەورە، پشت بە خوای گەورە ئەگرم کە لەو جێگاکەیە، لەو جێگایە جنۆکە زەپەرم پێ بەرن یان ئەوەتا شتێکم پێ ئەنجام بدەن پێچەوانەی شەرعی خوای گەورەیە. بۆچی ئەم دوعای فەرمووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ لەبەرئەوەی هذا المكان مظنة تواجد الجن مظنة وجود الجن ئەم شوێ ئەم جێگایە ئەگەری وجودی جنی تێیە جنۆکەکان باسی جنۆکە کافر فاسقەکان ئەکەین لە جێگای پاک و تەمیزا دانانشن کە ئەگەر هەیە لەو جێگایە ببن و ئینسانیش لەو جێگایە زکری خوای گەورە ناکات کە زکری خوای گەورەی نەکرد زۆر ئاسانە بێ بۆ ئەوەی لە خشتەی بەرن یان ئەو تا زەفەری پێبەرن بۆیە لەو کاتەیە پێشەوەی ئینسان بچێتە سەراوە بڵێ اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. أعوذ يعني چی لە زمانی عەڕەبی أعوذ؟ پەنا ئەگرم یعنی بەزن ألتجئ إليك وأحتمي. ألتجئ إليك وأحتمي فەرق چیە لەگەڵ اللوذە؟ اللوذ و عوذ فەرقەکەیان چییە؟ اللوذ هو الالتجاء والاحتماء لدفع الشر. العوذ عفوا العوذ هو الالتجاء والاحتماء لدفع الشر. یعنی تۆ پەنا ئەگری بەخوای گەورە پشت بەخوای گەورە بەستی لەوەی شەڕت لێ دوورکاتەوە. أما اللوذ فهو الالتجاء والاحتماء إلى جناب الله عز وجل لجلب المنفعة. بۆ مەنفعەتێک وەربگری بۆ داوایەک تەبێت حاجەتێک تەبێت لای خوای گەورە ئەڵێ ئەلوذ ناڵێ ئەعوذ. بەڵام لێرە فەرمووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڵێ أعوذ بك من الخبث والخبائث بۆ لدفع الشر لدفع الشر الجن وطوارقهم في هذا المكان. ئەمجا کە دەرچوو ئینسان کە دەرچوو لە سەراو يقول غفرانك خوایە داوای لێخۆشبوونەکەم. باشە ئەو چووە ژوورەوە خۆ ئەگەری هەیە ینی هیچ تاوانێکی نەکردبێت. ئەم کەسە کە چووە ژوورەوە ئەگەری هیچ تاوانێکی نەکردبێت، لێ بە خەتەرەی دڵشی تاوانێکی نەکردبێت. ئەی بۆچی ئەم غفرانك غفرانك لماذا بۆچی؟ بارک اللە فیک ئینسان لەو کاتەیە لە زیکر و یادی خوای گەورە دائەبڕێت ئەمجا لە غفرانک و ئەوجا بە عادەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وابوو اللهم الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني الحمد لله الذي أذاقني لذته وأبقى في قوته ودفع عني أذى. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پاش ئەو لە سەراو دەرچوایە حەمد و شوکری خوای گەورەیە کرد کە ئەم پیسیەی لە ناو سکی ئینسانێ دەرچوو بە ئەوەی ئێش و ئازاری و خراپیەکەی هەمووی لەگەڵا ڕۆشتبێت و لە هەمان کاتیشا ئینسان هەست بە ئیسراحەتێک ئەکات پاش ئەم ئەم پیسیەی کە لە گیانی ئینسان ئەتا و ئیلا ئینسان ئەگەر پەرژینە قایم لە ڕوتان ئەو پیسیەی لە گیانێ بێ یان میزی لە گیانە بگیرێت بزانم چەنێ ئێش و ئازار و زەرەری هەیە. ئەو جارە کە سەیرەکەن ئەوانەی نەخۆشی کلیان هەیە زۆر ئەزانن چەنێ ئازار و کێشەی زۆرە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەکو حەمد و شوکر بۆ خوای گەورە ئەم دوعای ئەکرد. واتە لمن آداب الاستنجاء أن الرجل إذا دخل الخلاء أن يبدأ بالدعاء ويخرج بالحمد والشكر والثناء. ئەمجا باسێکی دیکە البول قائما حكم البول قائما. حوکمی ئەوە چییە پەرژینی قایم لە ڕووتان بێ کە کەسێک بە پێوە میز کات حوکمەکەی چییە؟ طبعا حوکمەکەی ئەسالەتەن دروستە بەڵام دروستە بە چەند مەرجێک. دای عائشە ڕزای خوای لەسەر بێڵێت من حدثكم أن رسول الله صلى الله عليه وسلم بال قائما فلا تصدقوه فإني ما رأيت رسول الله فما كان رسول الله صلى الله عليه وسلم يبول إلا قاعدا. دای عائشە ئەڵێ هەر کەسێک پێتانی وت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە پێوە میزی کرد پەرژینی قایمی لە ڕوتان ئەوە ئەوە بڕوای پێ مەکەن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەرچی جارێ میزی کرد بێت ئیلا بە دانیشتنەوە. ئەی باش ئەم حکومەمان لە کوێ هێنا ئێمە حکومەی کە دروستە بە پێوە؟ حذیفە ڕەزای خوای لەسەر بێ ئەڵێ ئەڵێ خرجت أنا ورسول الله صلى الله عليه وسلم نتماشى حتى أتى خلف حائط فقام كما يقوم أحدكم فبال في سباطة فبال في سباطة. ئەڵێ ڕۆژێکیان لەگەڵ پێغەمبەری خوای صلى الله عليه وسلم ڕێمانە کرد هەتاکو گەشتینە قەد بێستانێک باخێک لای ئەو باغە پێغەمبەری خوا صلی لە پشت باغەکەوە بە پێوە میزی کردە سەر پەرژینی قایم ڕوتان بێت. پیسی ماڵێک، زبڵ ماڵێک. سوباطە زۆر جار خۆڵەمێشی چییە؟ خۆڵەمێشی ئاگرە. زۆر جار خۆڵەمێشی ئاگریان تیا فڕادا. فبال قائما. ئەمە دوو فەرموودەمان هەیە ئیسە لێرەیە. فەرموودەیەکی دایە عایشە هەر کەسێ پێتانی وت ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە پێوە پێتانی وت بە پێوە میزی کردووە قەت بڕوای پێ مەکەن. و فەرموودەیەکشمان هەیە ئیمام ئەبو حذیفە حذیفە عەفوەن ڕەزای خوای لەسەر بێت ئەڵێ من لەگەڵ پێغەمبەری خوایە بووم صلی الله علیه وسلم بینیم میزی کرد بە پێوە باش ئێمە بڕوا بە کێ بکەین لەم لەم چۆن چۆن تەرجیح بکەین لە ئوسولی فقه قواعدمانە قواعد الترجیح یعنی دوو مەسئلە هاتە پێشەوە پێچەوانە یەک بوون بە چۆن چۆن تەرجیحی کەین وتمان لەگە دەرسی ڕابردوو بیرتان بێ وتمان اعمال الدلیلین أولى من إهمالهما أو إهمال أحدهما. ئەگەر دوو دەلیلمان هەبوو و دوو دەلیلەکە توانیمان جەمع لە بەینیانا بکەین جەمع بکەین لە بەینیانە باشترە لەوەی چی؟ لەوەی کە یەکێکیان بەتاڵ کەین و ئیشی پێ نەکەین. ئەمجا جەمعەکە چۆنە؟ جەمعەکە ئەوەی ئەڵێن أن عائشة كانت في بيت النبي صلى الله عليه وسلم ولم ترافقها في الفضاء وأن حذيفة رافقت رافق النبي صلى الله عليه وسلم يعني عائشة لم ترافق النبي صلى الله عليه وسلم في الفضاء لكن حذيفة رافق النبي صلى الله عليه وسلم في الفضاء. واتى حذيفة ڕەزای خوای لەسەر بێت لە دەرەوە لە دەرەوەی ماڵ یعنی لە دەرەوەی ناو ماڵ بێت لەگەڵ پێغەمبەری خوای بوو صلی الله علیه وسلم و ئەوجا حذیفە لە کوێ بوو؟ دای عایشە لە ماڵەوە بوو. واتە دای عایشە حذیفەی ئەوەی دەرەوەی پێغەمبەری خوای نەبینی صلی الله علیه وسلم. باشە خۆی کامە کامیان ئەولاترە؟ کامیان ئەولاترە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بیکات؟ ئەوە ئەولاترە لە ماڵەوە بە پێوە میز کات پەرژین خان لە ڕووتان بێت یان لە دەرەوە بە پێوە میز کات؟ یعنی کامە ئەولاترە کامە ئەستەرترە؟ طبعا بە حوکمی عەقڵ ئەستەرتر ئەوەی لە ماڵەوە بیکات چونکە کەس ئاگای لێ نیە و کەس نایبینێ وانە لەوێ هەندێ شت هەبێت لە دەرەوە ئەوە نەبوێت. بەڵام ئەی بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەبەردەم حذیفەیە لە دەرەوە میزی کرد؟ النبي صلى الله عليه وسلم أراد أن يعلم الأمة جواز هذا الأمر. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم گەرەکی بوو ئومەتەکەی فێر کات کە ئەم کارە دروستە. بەڵام کارە کاتێ دروستە بە چەند مەرجێک. مەرجی یەکەم ستر العورە، مەرجی یەکەم للبول قائما ستر العورە، یەکەم مەرجی ئەوەیە چی بێت کە ئینسان کە لە جێگایەکە پەرژینی قایم لە ڕووتان بوو میزی کرد چی بکات؟ یستر العورە، بە بەڵگەی ئەوەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وقف خلف حائط چوە پاڵ بێستانێک وانیە؟ مەرج مەرجی یەکەم ستر العورە. واتە ئەمەی ئەبینین زۆر جار لەسەر جاداکان ئەوانە کەم حەیاییە برایان کەم حەیایە کابرایەک بە سەیارەیەک ڕائەگرێ ڕاوەستێت لەسەر ئەو جادە بە پێوە وەستێت و ئەو هەموو خەڵکە دێ بە ئەدا بە قەدیا نە شەرم لە ئافرەتەکە نە شەرم لە گەورەکە نە شەرم لە کەسێکی بچوک و یان ڕیش سپیەکە کات کە پێشی بڵێ وەڵا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە پێوە میزی کردووە نا وانیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حدودی بۆی دا سنووری بۆی دانا مەرجی بۆی دانا ئەمجا خاڵی دووەم ان لا یتخذ ذلک عادە، نەیکاتە عادەتێک بۆ بەردەوامی، ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەبەر زەرورەتێک ئەمەی کرد، زەرورەتەکە چییە؟ یا اما انه اراد ان يعلم الامە یا اما مەجال ئەوە نەبووە دا تیا دابنشێت، یعنی زەرورەتێک هەبێت نەک عادەت بێت لای بگاتە هەر جێگایەک بە پێوە میز کات پەرژین قەوڵ. ئەمجا ثالثا سێم شت ان یامن الارتداد طبعا ئەمەی ستر العورە ستر العورە بەڵگەی ستر العورە چییە بەڵگەگەی لەسەری پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی مر برجل بقبرين يعذبان وانيا فقال إنهما ليعذبان وما يعذبان في كبير أما أحدهما فكان لا يستنزه لە وفي رواية لا يستتر يعني لا يجعل سترة بينه وبين الناس. لا یستتر من بوله، کاتێ پەرژینی قایم لە ڕووی ئەوە ئەگەر میزی بکردایە سترەیەکی بۆ خۆی دانانا، شتێکی بۆ خۆی حاجزێکی بۆ خۆی دانانا کە ستری بکا. ئەمەیان ئەمە بەڵگەی لەسەر ئەوەی ستر العورە واجبە برایان لە چییە لە کاتی میزکردن بە پێوە پەرژین قایم لە ڕووتان بێت. ئەمجا ان یامن الارتداد ارتداد البول ئەمین بێ لەوەی لە کە پرشی میزەکە پەرژینی قایم لە ڕووتان بێت بگەڕێتەوە بۆ کوێ بدا لە جسمی بدا لە گیانی بە بەڵگەی چی بال فی سباطة قوم ئەگەر هەر کەسێک بیبینێتی خۆڵەمێشی ئاگر ئاوە گوشێتە خۆی نایەڵێ وەکو بەرد نییە بگەڕێتە دواوە. أمن الارتداد فأمن الارتداد مەرجێکە لەوەی کەچی ئەم پەرژینی ئەم قایم لە ڕوتان بێت ئەم پرشەمیزە بگەڕێتە دواوە. ئەمەش بە بەڵگەی چی؟ بەڵگەی دووەم لا يستنزه من بوله. یەکەم ستر العورة لا يستتر من بوله. ئەمما دووهەم لا يستنزه من بوله لا يستنزه من بوله. ئەمە چی؟ یعنی خۆی پاک ڕاناگرێت. واتە هەر کەسێک ئەگەر پەرژینی قایم لە ڕوتان بێ میزی کرد و و بەر میزەکەی بەر گیانی کەوت و ئیهتیمامی پێ نەدا یەکێ لە چی ئەبێت؟ یەکێ لە موجباتی عذاب القبر. پەنا بەخوای گەورە. ئەمجا برایان دێنە سەر باسە عامەکەی خۆمان. والذي ينقض الوضوء ستة أشياء. ئەوانەی آه بارك الله. موالات خۆی خۆی شڵا دێتە پێشەوە زۆر جاش باسەکەین. الموالات هو الم... هو هي المتابعة. المت... الموالاة المتابعة. فنقول توالى المطر أي تتابع أي جاء أحدهما القطرة إثر القطرة. أن توالى المطر الموالاة مع التتابع. وانيا توالى المطر يعني بد يك بدوا يك باران هاتە خوارەوە. ئەمە چی پێوترێ؟ الموالاة یەک بەدوا یەکە. ئەمجا مەبەستەکەمان لێرە چییە؟ يغسل اليدين أو الوجه أو القدمين. وانيا أحدهما بعد الآخر يتابع أحدهما بعد الآخر ولا يفرق بينهما بفاصل زمني. واتە زمانێکی دوور درێژ لە بینیان ناکات. نەک ئێستا لێرە ئاوی بە دەموچاوەدا دە دەقە بوەستێت. ئەوجا بێ چی بکات؟ دەستی بشۆرێت. پێنج دەقەی تر بوەستێت ئەوجا بچێ پێی بشۆرێت. یان جارۆ ئەبینن لەسەر دەستنوێژکردن خەڵکانێک ئاوی بە دەموچاوەدان دا و دانشێ دە سوالفەکردن و قسەکردنی لەگەڵ ئەوەی تەکیا. خەڵکی قامەتە کرێ. ئەو هێشتا هەر یەکەم جار دەموچاوی شۆریوە. هێشتا هەر ئەمە موالاتی پێ ناوترێت. موالات یعنی یەک بە دوای یەکە. واتە ئەگەر یەک بە دوای یەکە نەبوو الموالات یەکێ لە سونەنی چییە؟ لە سونەنی دەستنوێژە برایان. ئەوەی کە باسمان کرد لەسەر مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێت. ئەم جەوتنە والذی ينقض الوضوء ستة أشياء. شەش شت دەستنوێژ هەڵەوەشێنێتەوە. ئەم شەش شتە ئەگەر ئینسان ئەنجامی دا ئەوە دەستنوێژەکەی کەئەنەما نیەتی هەڵەوەشێتەوە دەستنوێژەکەی. یەکەم ما خرج من السبیلین. السبیلین چییە السبیلین؟ ها؟ آه پاش و پێشە بارەکە منفذ البول ومنفذ الغائط. ئەو جێگای پەرژینی قایم لە ڕوتان بێت سبیل البول یا منفذ البول. ئەو جێگای کە میزی لێو دەرچێت پەرژینی قایم لە ڕوتان بێت یان ئەو جێگای کە پیسی ئینسان لێو دەرچێت. فكل ما خرج من قبوله ومن دبره یعنی ئەوەی لە کۆمی دەرچان ئەوەی لە فەر لە عەورەتی فەرجیەوە دەرەچێت هەر شتێک دەرچوو ئاو بوو خوێن بوو پیسی بوو هەوا بوو ئەمە چی لێکات؟ دەستنوێژ هەڵەوەشێنێتەوە. ئەمە چییە؟ دەستنوێژ هەڵەوەشێنێتەوە. بە بەڵگەی ئەوەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی عفوا خوای گەورە فەرموویەتی أو جاء أحد منكم من الغائط. إن شاء الله دێنە باسی ئەو ئایەتەیش. أو لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث. لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث حتى يتوضأ. ئەگەر حەدەثێکی لێوە بوو پەرژینی قایم ڕوویەوە بایەک بوو ئاوێک بوو میز بوو پیسی بوو لە ئینسانەوە لە کۆمیەوە یان لە فەرجەوە دەرچوو ئەمە ناقضی وضوء ناقضی دەستنوێژە دەستنوێژ هەڵەوەشێنێتەوە. ئەمە خاڵی یەکەممان لە چی؟ لە نواقض الوضوء. والثاني دوم يعني والنوم على غير هيئة المتمكن. والنوم على غير هيئة المتمكن. هيئة متمكن چییە وهيئة غير متمكن چییە؟ المتمكن متمكن يعني ئەو کەسەیە کە ئاگای لە خۆیەتی. کاتی ئەخەوێت ئاگای لە خۆیەتی هەستی لە دەست نەداوە. ئاگای لە کورد دەڵێ دڵی بە خەبەرە دڵی بە خەبەرە کە کاتی ئەخەوێ. وغير المتمكن ئەو کەسەیە کە دانیشتنێک ها خۆمان جارۆڵێ چوار مشقی دانیشتووە. خۆی متمكن ئەسڵی ئەوەیە هەردوو ئەلیەتی هەردوو لای کۆمی ئینسان بە تەواوەتی تەختی عەرز بگرێت ئەمە غەیری متمكنی پێڵێن یعنی ئاگای لە خۆی تەواوەتی نامێنێت. چونکە بە تەواوەتی بە جسمی یعنی کامل بە شێوازێک دانشێت هەستی لە دەست بدات ئەو کاتە. فهەر کەسێک بەم شێوازە خەوی لێکەوت ئەمە دەستنوێژەکەی ئەشکێنێت. ئەی کەسێک غير أي نومة المتمكن. چونکە ئێمە هەندێ فەرموودەمان هاتۆتەوە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەنەس ڕەزای خوا لەسەر بێ كان كان أصحاب النبي صلى الله عليه وسلم ينامون فيقومون فيصلون ولا يتوضؤون. ينامون فيقومون فيصلون ولا يتوضؤون. ئەنەس ڕەزای خوای لەسەر بێ ئەڵێ ئەصحابی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چیانە کرد؟ ئەخەوتن ئەوجا هەڵەسان لە خەو ئەوجا چون دەست نوێژیان ئەکرد بەبێ ئەوەی چی بکەن؟ بەبێ ئەوەی دەست نوێژ تازە بکەنەوە. ئەمەیش حمله العلماء على النوم الذي يكون فيه القلب يقظا. ئەمە علم زانایان ئەڵێن ئەم خەوتنەی سەحابە کە ئەو خەوتنە بوو ئەو خەوتنە نییە کە ئینسان هەست پێ نەکات ئاگادار نەبێتەوە لە دەوروبەری چی ڕوەدات ئەو خەوتنەی کە دڵیان بەخەبەر بوو تایە ئەخەوتن سەرخەوی ئەشکێنن بەبێ ئەوەی دڵیان چی بێت؟ بەبێ ئەوەی دڵیان لە یەقظە دەربچێتەوە. ئەمجا ئەنەس ڕەزای خوا لەسەر بێ لە فەرموودەیەکی دیکە ئەڵێ أقيمت الصلاة والنبي صلى الله عليه وسلم يناجي رجلا. يناجي يعني چی يناجي؟ يعني يتحدث معه بالسر. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قامەت کرا کابرایەکی لەگەڵ کابرایەکە پێکەوە وردە قسەیانە کرد بەبێ ئەوە هەموو ئەو دای سەحابە بزانن. طبعا برایان مناجات ئەگەر سێ کەس بن حرامە لە بین دوو کەسە مناجات بێت بەڵام عەدەدەکە زیادی کرد ئەو کاتە دروستە یعنی نە ئەم مەجموعەیە من گەنجێک بانگ کەم بە تەنها قسەی لەگەڵاکەم ئەمە دروستە بەڵام ئەگەر ئەم گەنجە یەک کەسی تر لەگەڵا بوو ئەو کاتە دروست نییە ئەو مناجاتە نەهی لێکراوە ئەم مناجاتەش کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کرد ئەمە دروستە بە بەڵگەی چی؟ بەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم صحابە هەموویان دانیشتبوون چاوەڕوانی نوێژیان بوو ئەمجا فلم يزل يناجي حتى نام أصحابه هەر قسەی لەگەڵا کرد و هەر تەمەیە کرد و باسەکە ناتووە سەبەبەکەی چییە بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەر قسەی لەگەڵا کرد هەتاکو ئەصحابەکان هەموویان خەویان لێکەوت. خەویان لێکەوت، عولەمایان ئەم خەوە ئەو خەوە نییە وا باسی ئەکات کە هەستی لە دەست بدات ئینسان کە ئەگەر ئەی پەرژینی قایم لە ڕووتان بێت ئەگەر بایەکی لێ ببێتەوە یان سەوتێکی لێ ببێتەوە یان بۆنێکی لێ دەرچێت یان شتێکی لێ بووبێت ئاگای لە خۆی نەبێت ئەو هەستەیە کە ئاگا ئاگاداری خۆیەتی. ثم جاء فصلى بهم ئەمجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم صحابەی بانگ کرد با نوێژ بکەین نەویت هەڵسن دەست نوێژەکەتان تازە بکەنەوە. ئیدەن ئەمە یەکێم خاڵێکی تر ئەوەیە النوم على غير هيئة المتمكن. یەکەمی خروج من السبيلين ما خرج من السبيلين والنوم على غير هيئة المتمكن. ئەمجا خاڵێکی دیکە وزوال العقل بسکر أو مرض و ئینسان عەقڵی لەدەست بدات یان ئەوەتا بە شتێکی بە سکر ئێرە سکری بە مطلقی هێناوەتەوە ئەم سکرە قد يكون في حلال أو قد يكون في حرام. يعني ئینسان سەرهۆش بێهۆش بێت سەرخۆش بێت بێهۆش بێت سەرخۆش بێت بسکر أو چی؟ أو مرض. یان ئەوەتا بە نەخۆشیەک هۆشی خۆی نەمێنێتەوە هۆشی لەدەست بدات یان ئەوەتا بسکر بسکر وتمان إما بطريق الحلال أو طريق الحرام. طريق الحلال ئەوەی جارۆ یەکێ بەنجێ لێدرێت لە عملیاتە بەنج لێدرێ وانە بەنج لێ بێهۆشە بێ ئاگای لە خۆی نییە. دەرمانێکە خوا عیلاجێکە خوات بێهۆشە بێت. بەڵام ئەگەر شێ لە مقابلە بە مخدرات بێت بە مەشروب بێت ئەی باشە ئێمە باسی دەست نوێژەکەن و نوێژەکەن و ئەمە ناکەین. کەسێک شێ یعنی ئەم شتانە بکات و باسی دەستنوێژ بکات بەڵێ هەیە. خەڵکانێک زۆرێ نوێژ شەکەن و مەشروب شەخۆن نوێژ شەکەن و و حەبی بێهۆشی شەخۆنەوە. ئەمانش ئاگایانش لە خۆیان نامێنێت. کە ئاگایان لە خۆیان نەبوو ئەم کردەوەی مانع نییە لەسەر ئەوەی کە نوێژ بکەی. بەڵام چییە؟ دەست نوێژت پێ هەڵەوەشێنێتەوە واتە ئەبێت دەست نوێژ تازە بکەیتەوە. ولمس الرجل المرأة الأجنبية. ئەمجا ئەلێرە ئەم باسەی ئەمڕۆمان ولمس الرجل المرأة الأجنبية. الأجنبية قصدي چییە؟ أجنبية يعني ئەوەی آه. غير أوان يا أوان يعني أجنبي. ها؟ بارك الله فيك. إذن شيء كل ما لا يحل الزواج منه هي أجنبية. هل ئافرەتێک بە هیچ شێوەیە حەڵاڵ نەبێ زەواج لەگەڵا بکەی ئەمە ئافرەتی ئەجنەبی پێوترێت. ئیتر خێزان زەواج لەگەڵا کردووە وەر ئەتر ئامۆزا بێت میمکزا بێت کەسێکی غەریبە بێت. ئەگەر ئینسانێک لەسەر مەزهەبی ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. ئەگەر دەستی لە دەستی دا دەستنوێژەکەی ئەشکێت. ئەگەر بیرتان بێت جاران ئەختیارەکان هەر لە کات چایەکی بدایە دەست خێزانیەوە ڕێک تا هەو دەستنوێژە مشکانە بۆ شەڕیان ها ئەقەوما لەو ماڵێ خاصان زستانە بەم زستانە چۆن دەستنوێژ تازەکەمەوە ئای ئەم حکمی شەرعیە چییە؟ ئای ئەم حکمی شەرعی ئەم مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ بەڵگەکانی ئیمامی شافعی چین؟ خوای گەورە فەرموویەتی بەڵگەی ئیمامی شافعی ئەوەیە ئەڵێ ان کنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر وإن كنتم جنبا فاطهروا بدلاوە مە باسی ئەوە کات ئەگەر ئینسان جەن تووشی جەنابە بوو یان لەشگرانی بوو ئەبێ خۆتان پاکەنەوە حەدەثی ئەکبەر لەسەر خۆتان لابن وإن كنتم مرضى مرضى یەکەم نەخۆش بوون أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه وتی ئەگەر کەسێکتان لە سەفەرا بوون واتە لە سەفەرا بوون و ئاوتان نەبوو دەستنوێژی پێ بگرن و کەسێکتانیش نەخۆش بوون کەسێکتان نەخۆش بوون لەبەر حوکمی نەخۆشیەکە ئەگەر نەخۆش نەخۆش بێت و کەسە ئاوەکە سارد بێت ئەو کاتە چیە بێت؟ ئەڵێ ئەگەر نەخۆش بوون ئەمە دوو حکم یەکەم لەبەر ئەوەی نەخۆش بن یەکەم ئەوەی سەفەر بن یەکێتان سەفەر بن یەکێتان نەخۆش بن ئاوتان دەست نەکەوت یەکێتان نەخۆشتان نەخۆش بوون و تواناتان نەبوو ئاوەکە بەکار بێنن یعنی ئەوەی سەفەر ئاو دەست نەکەوت ئەوەی نەخۆشەکە توانات نەبوو بەکاری بێنی ئەو جاء أحد منكم من الغائط باسمان کرد غائط وتمان چیە دەرسی دەرسی دەرسەکانی پێشوو وتمان لە ئەسڵا لە زمانی عەرەبی هو المكان المنخفض فسمي كل طهارة سميت كل طهارة كل استنجاء بالغائط يعني جاء من الغائط يعني پیسی لا پیسی لا لا لادان لەسەر ئینسانی خۆی خۆی پاکاتەوە چی پێوترێ غائط ناو نرا بەچی بە ئەو پیسیەی کە پیسیەکە بە شوێنی جێگاکەوە سمي الشيء باسم محله أو جاء أحد منكم من الغائط يعني لەو جێگایەوە هات کە چی ئەکات کە پیسیەکە پەرژینی قایم لە ڕوتان بێ واتە تارات ئەکات ئەی کەسێ تاراتی کرد دەستنوێژی نییە وانە ئەمە سێ مەسئلە ئەو لامەستم النساء ئەو ئەگەر دەستتان لە دەست ئافرەت دا لەسەر قەولی ئیمامی شافعی ئەگەر کەسێک دەست دەست ئافرەت دا ئێمە چوار مەسئلەیە ئەڵێ ئەگەر ئەمە نەبوو ئەمە هەر شتێ لەمانە ڕوویدا ئەبێ چی بکەی تەیەمم بکەی فلم تجدوا ماء ئاوتان نەبینی ئێوە نییە فتيمموا ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ ئەگەر کەسێک ئاوی نەبینیەوە و کەسێک نەخۆش بوو نەیتوانی دەستنوێژ بگرێ و کەسێک لە سەراوە دەرچوو و کەسێک دەستی لە دەست ئافرەتێدا ئەم چوارە هەر چواری عەینی حوکمی هەیە مادام هەر چوار حوکم هەر چوار هەر چواری عەینی حوکمی هەیە ئیدەن ئەبێ چی بکەی دەست نوێژ بگری لە دەست هەموو دەست لەدانێ ئەبێ چی بکەی دەست نوێژ بگری بەڵام ئەم ئەم قەولە ئەم قەولی ئیمامی شافعی ڕەدێکی هەیە ئیمامی شافعی ئەم چوار شتە بە یەک ئەمر هاتووە هەر چواری بە یەک ئەمر هاتووە قاعدەیەکی ئوسولیمان هەیە ئەم قاعدە ئوسولیە زۆر مهمە قاعدە ئوسولیەکە ڕەتدانەوەیە بۆ ئەم فەرموود قەولە ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ الاشتراك في النظم لا يستلزم منه الاشتراك في الحكم يعني ئەگەر خوای گەورە لە ئایەتێکە باس چەند شتی کرد بە دوایەکەیە ئەم شتانەی بە دوایەکەیا کرد مەرج نییە هەر ئەم شتانە چی بێت یەک حوکمیان هەبێت یعنی خوای گەورە باسی لە سوڕەتی ئیسراء باسی قاتل نفس کات و باسی زینا کات و باسی ئاکل و مال یەتیمە کات و باسی خەڵکە واکە بەنان پارەی خەڵکی بە حرام بخوات ئەمانە هەمووی تاوانن و تێدایە شرکە و تێدایە جەریمەیە ئەوجا خوای گەورە چی فەرمووە كل ذلك كان سيئة عند ربك ومكروها وانیە ئەمە هەر چواری بە یەک حکوم دەرکرد بەڵام لەگەڵ ئەوەشا ئەو تاکەکان تر حکومەکانی جیاوازە واتە ئەڵێ الاشتراك في النظم يعني سیاقی ئایەتێک ئەگەر چەند شتێک شەریک بوون لە حوکمێکا مەرج نییە هەموویان یەک حوکم بن یانی ئەگەری هەیە ڕوتبەکەی جیاواز بێت یەکێکی حەرام بێت یەکێکی مەکروه بێت یەکێکی مباح بێت وانە ئیدەن لێرە ئەڵێ چی ئەڵێن ئەم ئایەتە کە باسی ملامەسە ئەکا ملامەسە مەبەستی ئەوە نییە دەست لە دەست بدات دەست نوێژ. وە تەیەموم کاتێ باسی تەیەموم ئەکەین. ئەڵێ تەیەموم تەنها بۆ شتە نییە کە دەست نوێژی پێ بگری، ئەگەری کەسێ جەنابەی هەبێت تەیەموم بکات وانییە؟ کە ئەڵێ ئەگەری هەیە تەیەموم جەنابە بکات واتە لامستم النساء المراد به الجماع. یانی مەبەستی چییە ئەڵێ ئایەتەکە مەبەستی ئەوەیە الجماع لە ڕووێ دیکەوە ئەڵێ العرب يقولون اللمس والملامسة اللمس والملامسة ئەڵێن اللمس ئەوەیە کە دەست لە دەست ئەدات الملامسة يراد به الجماع بە بەڵگەی چی؟ الملامسە علی وزن مفاعلە مفاعلە ان شاء الله لە صرفا وەریەگرن مفاعلە مفاعلە زیادەی چەند کلمە چەند حرفێکی تێدایە لەگەڵ اللمسە و قاعدەیەکی ئوسولی ترمان هەیە الزیادة في المبنى ها زیادة في المعنى ئەگەر زیادەیەک هەبوو لە مەبنایە و زیادەیە چییە؟ لە مەعنا زیاتری ئەبێت یانی هەر کەلیمەیەک لە هەر کەلیمەیەک لە زمانی عەرەبیە دوو کەلیمە لە یەکەوە نیزیک بوون یەکێکیان حەرفێکی زیاتر بوو ئەوە دەلالەت ئەوە مەعنایەکی زیاتر ئەداتەوە ئەوێش المل وتی لامستم نەوت لەمستم وتی لە لا ئەلفێکی زیادە ئەڵێ لە زمانی عەرەبیە ئەلفی زیادە بە بەلاش نایە ئیلا لەبەر سەبەبێک دێت کە وتی لامستم معناوتە قەزدی ئەوەی چییە؟ قەزدی جیماعە. ئەمجا دێن سەر بەڵگەکانی دیکەی تر. بانی ئێمە ئەڵێن کاتێ ئەڵێن قەزدی جیماعە قەولی کێیە؟ قەولی عەبدوڵڵای کوڕی ئیمامی عەباسە ترجمان القرآن. على سعيد بن جبير جاء إلى عبد الله بن عباس فقال له إن قوما من الموالي سألوني عن آية الملامسة وقوما من العرب سألوني اختلفوا فيما بينهم في آية الملامسة خلافیان هەبوو مەوالی کێن؟ مەوالی ئەوانەن لوا لە غەیری عەرەبن بوونتە موسڵمان ئەمجا بوونتە موسڵمان زمانیان تەواو نییە چونکە وەکو خۆمان چۆنی عەڕەبی بە تەواوەتی نازانین ئەوانش عەڕەبیان بە تەواوەتی نازانین وتی جەماعەتی مەوالی ئەڵێن ئەم ئەم اللمسە الملامسە ئەمە مراد بی چی؟ مراد بی مطلق اللمس والعرب قالوا المراد به الجماع وتی ئەو کەسانەیش خوێندکارانە و عولەمای عەڕەبەکان وا باسیان کرد ناوخۆیان بوونە خلافیان ئەوان ئەڵێن اللمس لەم ئایەتەیە ئەو لامستم النساء ئەمە قەسدی جیماعە واتە بە جیماع دەستنوێژ ئەشکێ و ئینسان لەشی گرانە بێت بە دەست لە دەستدان نابێت فقال ابن عباس ومن أي قوم أنت أنت وتی تو لە چی بڕێکی لە بڕی مەوالیت یا لە بڕی عەڕەبی قال سعيد بن جبير أنا من الموالي وتی من لەگەڵ مەوالیاتام قال إذا غلب فريق الموالي وغلبت العرب وتی نا قەولی عەڕەبەکان ڕاستترە، اهل مکە ادری بشعابها، ئەوە زمانی خۆیانە خۆیان باشتر لێزان لە مەوالی، قال انما اللمس اللمس والملامسة والمباشرة هەرسێکی چییە؟ قال هذا يراد به الجماع يراد به الجماع ولكن الله يكني بما شاء ما شاء. یکنی ما شاء بما شاء خوای گەورە دائیمەن شتێکی ناشیاو وشەیەکی ناشیاو وشەیەکی ناشرین خوای گەورە ئەچێت وشەیەک لە مقابلە بەکاردێنێت کە ئەدەبی بەرزتر بێت چۆن سەیرەکەی ئەلفاظێکی هەنێ خەڵک ئەلفاظی لەباسی عەورەتە خەڵکانێک بە شێوازێ باسیەکەن و خەڵکانێکیش ئەگەر بە حەیا و ئەدەب بن سەیرەکەی وشەی تر بەکاردێنێت عەینی ئەو وشەیە بەکار نایەنێت ئەڵێ خوای گەورەیش بە هەمان شێوە ئەم وشانەی لەگەڵ کێیا بەکارهێنا لەگەڵ ئەم مستەڵەحی ملامەسەیە بەکارهێنا ئەوجا سەرەڕای ئەوە یعنی چەند فەرموودەیەکی ترەیە ئەوجا فەرموویەتی ان الله يكني بالحسن عن القبيح وشەیەک جوان دێنێ بۆ لەبری وشەیەکی خراپ بەشک و بەکاری نەیەنێت. ئەمجا وتمان، ولمس الرجل المرأة الأجنبية، ئەمجا چەند فەرموودەیەک هەیە فەرموودەکان یانی پێچەوانەی تەفسیری ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێت. یەکێ لەوانە عن عائشة قالت إن كان رسول الله صلى الله عليه وسلم ليصلي وأنا معترضة بين يديه كالجنازة. ئەڵێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم شەوان شەو نوێژێ کرد منیش لەبەردەستیا بووم وەکو چۆن جەنازەیەک لە بەردەست کەسێکا پاڵکەوێت، فکان اذا اراد ان یوتر او یسجد. ئەڵێ لمسنی بیده هەر کاتێک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مسنی برجله او بیده ئەگەر ویستی بۆیە سوجدە بکات بچێ بۆ سجود چیە کرد پەنجەیەکی لێمەدا یان یان بە پێی لێمێدا بەشک و قاچم بکشێنمەوە ئەمە ئەگەر ببێت مجرد لمس ناقض بێ بۆ دەستنوێژ ئەبێ چی بێت ئەبێ نوێژەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەتاڵ بێتەوە وانە چونکە بەس مجرد بە دەست لێدان ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەست لە کێ دات دەست لە قاچی دایە عائشە ئەدات لە ناو نوێژەکەیە. و فرمودەیەکی تر روى الإمام أحمد أن رسول الله صلى الله عليه وسلم كان يقبل إحدى زوجاته ويصلي ولا يتوضأ. و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەرەچوو بۆ نوێژ ماچی یەکێ لە خێزانەکانی کرد و ئەڕۆش بۆ نوێژ و دەستنوێژی نائەگرت واتە یعنی ماچ لە دەست لە دەستدان زۆرترە کە کە ماچی کرد و دەستنوێژی نەشکان واتە چی ئەمە واتە ئەمە دەستنوێژ ناشکێنێت. وكان عمر يفعل ذلك وكان علي يفعل ذلك أيضا. ئیمامی عومەر و ئیمامی عەلی ڕەزای خوایان لەسەر بێت ئەوانش بە هەمان هەمان شیانە کرد. وتمان عن عروة عن عائشة أن النبي صلى الله عليه وسلم قبل امرأة من نسائه ثم خرج إلى الصلاة ولم يتوضأ فقلت لها من هي إلا أنت؟ عروە خوشکەزای عائشە دای عائشە بوو ڕەزای خوای لەسەریان بێت. دای عائشە ئەم فەرموودەی گێڕایەوە فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ماچ یەکێ لە خێزانەکانی کرد و چوو بۆ نوێژ بەبێ ئەوەی چی بکات دەست نوێژ بگرێتەوە. ئەڵێ عروە وتی فمن هی الا انت؟ ئەڵێ فضحکت. ئەڵێ عروە وتی ئێ بۆ کێیە؟ هەر تۆ بیتە بەخوا ماچتی کرد و ڕۆشە بۆ بۆ نوێژەکەی. ئەوجا ئەڵێ فضحکت عائشە رضی الله عنها. ئەوجا آخر فەرموودە لەم باسەوە کە متعلق بەم باسەوە عن عائشة رضي الله عنها قالت طلبت ذات ليلة ذات ليلة النبي صلى الله عليه وسلم في فراشي فلم أجده. شەوێ لە شەوان کاتێ سێرم کرد پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەبوایە لای ئەو بوایە سێرم کرد جێگاکەی چۆڵە. فضربت يدي على رأس الفراش دەستم نا بەسەر جێکەی وتم بزانم لە کوێیە. فوقعت يدي على أخمص قدمه دەستم کەوتە ئەو قاپە ڕەقەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەستی لێیدا. ئەمە زانایان ئەڵێن چی؟ ئەڵێن ئەگەر ببوایە ببوایە دەستنوێژ بشکایە بە مجرد دەست لێدان ئەوە ئەو کاتە ئەبوایە دەستنوێژەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەتاڵ بوایەتەوە لەو جێگایە. ئیذن ئەم ئەم چەند بەڵگانە ئەم چەند بەڵگەی کە باسمان کرد ڕەدن بۆ ئەوەی کە دەستنوێژ بە بمجرد دەست لێدان ئەشکێتەوە. وأقول ما سمعتم وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. برایانێک پرسیار شتن هەیە؟